حەوتەم چییە؟ ئەوەی لە سەردەمی تابعیەکانا ڕوویاوە. چیرۆکی کێیە؟ جەعدی کوڕی دیرهەم و جەهمی کوڕی سەفوانی تەلەبەی. تەبعەن جەعدی کوڕی دیرهەم لە سەرەتایا تەلەبەی وەهبی کوڕی مونەبیه بوو، گەورە تابعی، تەلەبەی ئەو پیاوە بەڕێزە بوو. تر وەهبی کوڕی مونەبیه مەعرووفە، چ عالمێکی گەورەی تابعیەکان بووە، ئەڵێن شارەزا بووە لە 70 کتێبی پێشووشا هی پێغەمبەران، نەک هەر لە قورئان و سوننەت. ئەم جەعدە تەلەبەی ئەو بوو و جەعد باوکی موجاهید بوو، لە خۆراسانەوە هات بۆ شام بۆ جیهاد کردن. باشە جەعدی هێنا لەگەڵ خۆی بردی لە مەجلیسی وەهبە داینا بۆ هیوای بێ بە عالم. ئەم جەعدە کە ئەڕۆشتەوە ماڵەوە بەلای گەڕەکێکا ئەڕۆی کە سابیئەی لێ بوو، یەهودی لێ بوو لە شام، دائەنیشت گوێی بۆ ئەگرتن. خۆ ئیسلام ئەزانم چیە و گومڕا نابم با گوێیان بۆ بگرم. ئەو کۆمانەی خۆمان گوێ ئەگرێ بۆ دیموکراسی خواز، گوێ ئەگرێ بۆ قەبر پەرست، گوێ ئەگرێ بۆ لێمری، ئەڵێ ئەو من شارەزام ئەتوانم وەحدەوی وەحدەویتی با هەموویان کۆکەم و منیش ئا ڕۆیتی با گوێ بگرم لەمانە. خۆ خراپ ناڵێن کاکە، باشەکەیان لێ وەرەگرم و خراپەکە بۆ خۆیان. ئاخر ئەمە قاعیدەی وەحدەویە گومڕاکانە. ئەخ کافر باشیە تخوا ها هەنگوینێکە زەهری تێکا بوو ئێ عەقڵە هەبێ. چوو گوێی لێ گرتن وردە وردە گومڕاییەکانی ئەوانی وەرگرت. ئای قورئان مەخلوقە کەلامی اللە نیە، اللە کەلامی نیە نابێ هەیبێ، چونکە کەلام هی مەخلوقە، قسە هی مەخلوقە، ئەگەر اللە قسەی هەبێ ئەوە ئەڵێن ئەویش مەخلوقە، بۆیە وا ناڵێن نعوذ باللە و کوفرە ناکەین. ها قورئان کەلامی اللە نیە، مەخلوقێکە خەلقی کردووە تەواو ئاوایە و ناردوێتی بۆ رسول اللە صلی اللە علیه و سلم بە جبریل. جا اللە جل جلاله شوێن و مەکانی نیە، چونکە ئەگەر وا بڵێی مەکان و زەمان مەخلوقە کە اللە چویە ناوی ئەبێ بە مەخلوق ئەویش بۆیە نیەتی. ئەمە قسەکانی جەعد بوو. باشە ئەهاتەوە بۆ لای وەهبی کوڕی مونەبیه ئەم قسانەی پێ وت، شوبهەکانی بۆ دروست ئەبوو، دوای هاتەوە بە وەهبی وت. وەهب بۆی ڕوون ئەکردەوە کە ئەمانە کوفرن و حەقەکەی پێ وت. ئەچوو خۆی ئەشۆرد، شایەتمانی هێنایەوە، دەستی کردەوە بە نوێژ و عیبادەت. دیسان ئەچیەوە بۆ لای ئەوان. ئینجا ئەمڕۆ چەند کۆمەڵێک گومانی کەیان بۆ دروست کرد ها کە گوێ لە هەموو کەسێ ئەگری سەر بە هەموو کونێکا ئەکەی وەکو جەعدە لێیە. باشە ئەوە بوو ئەهاتەوە بۆ لای وەهب دیسان گومانەکانی بۆ ڕەوانەوە ئەچیەوە بۆ لای ئەوان وەکو خۆی لێ هاتەوە. ئەلەو بەینەیا بوو مذبذبین بین ذلک لا الی هؤلاء ولا الی هؤلاء ومن یضلل الله فلن تجد له سبیلا. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئاخر جار، طبعا ئەم بە کورتی باسیەکە، ئەفەرمێ وكان من أشهر الناس بالعلم والعبادة فلما جحد شيئا من صفات الله مع كونها مقالة خفية عند الأكثر ضحى به خالد بن عبد الله القسري يوم عيد الأضحى. فەرمێ کە ئینکاری ناوە صیفاتەکانی کرد، طبعا لە سەردەمی خۆیان 3000 عالم فتوایان لەسەر کافر بوونی، 3000 عالم لە گەورە تابعیەکان فتوایان لەسەر کافر بوونی، نامە ئەنێرن بۆ خەلیفە، خەلیفەی ئومەوی نەوەکانی معاویە، کە ئەمە کافرە مورتەدە سەری ببڕە، ئەویش بڕیاری سەربڕینی ئەدا، ڕاکە ڕاکە تا خالیدی قەسری ئیگرێ لە مەنتیقەی واسط لە شاری واسط کە ئەیگرێ لەگەڵ پانزە کەسی کە ئەیگرێ. ئیبن کەثیر چیرۆکەکەیان باس ئەکا، کۆمەڵێک لە شیعەی تیایە و مامۆساکەی ئەمیشی تیایە، مامۆساکەی یەهودیە ناوی ئەبانی کوڕی سەمعانە مامۆساکەی، و ئەبان تەلەبەی کێیە؟ تەلەبەی تالوتە. تالوت کێیە؟ خوشکەزای لەبیدی کوڕی عەسەمە. لەبید کێیە؟ ئەو کەسەیە سیحری لە رسول اللە کرد صلی اللە علیە وسلم، یەهودیەکە. ها با بزانن ئەم ئینکاری کردنی صیفاتانەی اللە لە یەهودەوە هاتووە. بۆیە ئیبراهیم، ئیبراهیمی کوڕی ئیسحاقی حەنظەلی کە نەوەی هاوەڵ بەڕێزەکەیە حەنظەلە، نەوەی ئەوە غەسیل الملائکە، کە لێی ئەپرسن سەنەدی ئەشعەریەکان لە کوێوە هاتووە، ئاوا ئەیهێنێ، ئاوا ئەیهێنێ، ئەڵێ لە لەبیدەوە بۆ تالوت، لە تالوتەوە بۆ ئەبان، لە ئەبانەوە بۆ جەعد، لە جەعدەوە بۆ جەهم، لە جەهمەوە بۆ بیشری مەریسی و ئیبن ئەبی دوئاد، لەوانیشەوە بۆ ئیبن کولاب، لەویشەوە بۆ ئەبولحەسەنی ئەشعەری. ئاوا هاتووە، ئاوا هاتووە سەنەدی دینەکەیان. باشە جا ئەم جەعدە لەگەڵ مامۆستاکەی لەگەڵ 10 کەسیکە لە خۆیان، پێنج کەسیش کە شیعەن، یانی 15 کەس، هەر هەموویان لە جەژنی قوربانە خالیدی قەسری سەریانە بڕێ وتارەیە بە خەڵکەکە ئەڵێ بڕۆنەوە قوربانی خۆتان بکەن، من قوربانی خۆم ئامادە کردووە، ئەم پانزەیە سەریانە بڕ، چونکە ئەڵێن ئەڵڵا کەلامی نییە و ئەڵێن ئیبراهیم خەلیلی ئەڕەحمان نییە، ڕێک دابەزێ لە خوار مینبەرەکەی سەریانە بڕێ. باشە بە حوکمی ڕیددە بە دیار هەموو عولەماوە لە نوێژی جەژنە. باوەڕەکەن مەلا هەیە ئەڵێ ئەمە موەحید بووە، مەلای ئەهلی تەوحیدیشە، ئەڵێ ئەم جەعدە موەحید بووە، یەتە دەرەوە لە قیامەتا لە جەهەنەم ئەچێتە بەهەشت لەبەرەوەی تەوحیدیە بووە. یەعنی 3000 عالم کە لەو کاتەیا وتێتی مورتەدە هیچی نەیپێکاوە لە تابعین ئەم پێکاوێتی ئەم مەلای ئەم سەردەمە یەکێکە لە مەلا موعەزەمەکانیش لە لای خەڵک نەک جەعد بۆ جەهمیش وا ئەڵێ کە جەهمیش سالمی ئەحوەز ئەیگرێ و بە حوکمی ڕیدە ئەویش سەرەبڕێ. سامی ئەحوەزیش هەر یەکێکە لە ئومەرائەکانی بەنی ئومەیە، ئەویش دوا ئەوەی کە هەزار عالم فتوای خوێن حەڵاڵیە دەن و کە کافرە، ئنجا لە ترمذ ڕائەکا، یەکەم جار لە ترمذ قسەکەی ئەکا، کوفرەکانی بڵاوەکاتەوە، ئەفەرمێ عەڕش هیچی لەسەر نیە، ئەوەیە موقاتلی کوڕی سولەیمان وەڵامی ئەداتەوە، عالمێکی گەورەیە لەوێ، خاوەنی تەفسیر، موقاتلی کوڕی سولەیمان مەعروفە، ئەوەیە. ڕائەکا لەوێ ناوێرێ خۆی لەوێ دەربخا ئیتر دوایی سالمی ئەحوەز دەیگرێ سەری ئەبڕێ بە حوکمی مورتەد دەی هەر ئەو مەلا ئەڵێ شوێنکەوتوەکانی ئەویش و خۆشی لە ئاخر زەمانا لەبەرەوەی تەوحیدیان هەبووە یەنە دەرەوە چنە بەهەشت وەشەڵا هەر ئەوەی بوتە ئەڵێ ئەوانەی فیرعەونیشیان پەرستووە ئەوانەی هیتلەریشیان پەرستووە هەر لەبەرەوەی عوزر بە جەهلیان هەبووە ئێستا بڕۆ بڵێ مەلا گیانەی کێ ئەچێتە جەهەنەم ئەڵێ تۆ تۆ خەواریجی تۆ ئەچیتە جەهەنەم ئاوا بەم نەڵێ. باشە بڕۆ ڕێک پێی بڵێ ئاوا بڵێ مەلا گیان ئەی کێ ئەچێتە جەهەنەم ئەڵێ تۆ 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 خەواریجی تۆ ئەچیتە جەهەنەم بۆ لەبەرەوەی ئەڵێ ئەمانەو ناردووە بۆ جەهەنەم باشە لەبەر ئەوەی جەهم و جەعد و شوێنکەوتەکانی فرعون و شوێنکەوتەکانی هیتلەرێ ناردووە بۆ جەهەنەم تۆ خەواریجی کەواتە تۆ ئەچی بۆ جەهەنەم ئاوا بەم نەڵێ ئیتر ئەوە مەلای ئاخر زەمان چی ئەڵێ لە بارەیەوە باسی چی بکەین بۆیە فەرمێ لەبەر ئەو کوفرانە کە کردوێتی ثم نزل فذبحه ولم يعلم أن أحدا من العلماء أنكر ذلك بل ذكر ابن قيم إجماعهم على استحسانه فقال شكر الضحية كل صاحب سنة لله درك من أخ القربان ئەفەرمێ تەواوی زانایان کۆک بوون لەسەر کوشتنەکەی بە حوکمی ڕیددە. ئەفەرمێ بۆ ئیبن قەیمی جەوزی ڕەحمەتی اللە ی لێ بێ لە نونیە ئەفەرمێ ئەوەی سوننی بوو پێی خۆش بوو کە سەربڕا بە حوکمی ڕیددە ئەوەی سوننی بوو وە وتیان هەمووی وتیان خالد باشترین قوربانی کرد کە ئەوانەی سەربڕی فإذا كان رجل من أشهر الناس بالعلم والعبادة يأخذ العلم عن الصحابة يجمع على استحسان قتله فأين هذا من اعتقاد أعداء الله في البدو دەی کە کابرا عیلمی لە سەحابە وەرگرت کە ناسراوە بە عیبادەت و بە زانایی باشە لە عیلمی لە تەلەبەکانی سەحابە وەرگرتووە ئا ئەمە هەرچی عالمە کۆک بووبێ لەسەر کوشتنی و لەناوبردنی و بە حوکمی ڕیددە لەبەر ئەو بابەتانەی کە تیایا بوو ئیتر ئەو خەڵکی تر ئەمڕۆی بینی هەموو ڕیددە و کوفرە و هێشتا بژڵی موسڵمانە. پاشان ئەفەرمێ، الدلیل السادس.